بسم اللە الحمدللە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. لە کتێبی نایابی مختصر منهاج القاصدین لە پڕ 77 باسی ئەو ویردانە ئەکا لە شەو ڕۆژە و تەرتیبکردنیان. ئێمە تا لە پڕ 79 چوین لە هەر لە ویردی یەکەمان توان ڕۆژ ئەکەینە حەو بەش، شەویش ئەکەینە شەش بەش. وردی یەکەم کە باسی کرد وتی لە کوێوە دەست پێ ئەکا؟ لە فەجری دووهەمەوە هەتاوەکو خۆر هەڵاتنی خۆر. اینجا باسی ئەوەی کرد کە کۆمەڵی ئەذکار هەیە لەو نێوانە ئەخوێنرێ. دوایی فەرمووی ئەم ذیکرانە لا يستغني المريد عن حفظها إلا ئەبێ مرید حفظی کردبێ و باش ئاگای لێبێ و بیان خوێنێ. ئینجا ئەفەرموێ وينبغي له قبل خروجه إلى صلاة الفجر. ئێمە وتومانە لە کەیەوە؟ لە فەجری یەکەم کە دەست پێ ئەکا، طلوع الفجر الثاني، فەجری دووهەم، إلى طلوع الشمس. لێرە ئەوەیەکمان ئەکات، ئەفەرمێ وينبغي له قبل خروجه إلى صلاة الفجر أن يصلي السنة في منزله. پێش ئەوەی بڕوا دوای فەجری دووهەم دەرچووە نوێژ بووە، پێش ئەوەی بڕوا بۆ نوێژەکەی لە ماڵەوە سوننەتەکەی بکا باشترە. ثم يخرج متوجها إلى المسجد، ئینجا دەرچێ بەرەو مزگەوت. واضحە؟ یعنی سوننەتی بەیانی لە ماڵەوە جێبەجێ بکە، ئینجا بەڕێکەوە بۆ نوێژی بەیانی. ئینجا ئەمە بخوێنێ اللهم إني أسألك بحق السائلين عليك، خوای گیان داوات لێ ئەکەم بە حەقی ئەوانەی کە لە تۆ داوا ئەکەن، یان بە حەقی ئەو کەسانەی کە سائلن. طبعا خوای گەورە خۆی وعدیاوە باشە کە عەبدەکانم داوام لێ بکەن، فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان. یعنی بە حەقی ئەوەی کە ئەو مافەی کە هەمە وەکو سائلێک بەسەر تۆوە، خوای گیان داوات لێ ئەکەم بەوە. وبحق ممشای هذا، بەم هەنگاوانەی کە ئەینێم بەرەو مزگەوت بەمە داوات لێ ئەکەم. فإني لم أخرج أشرا ولا بطرا، خوای گیان من بۆ خراپە دەرنەچووم، بە کیبرەوە دەرنەچووم، ولا ریاء بۆ ڕیا دەرنەچووم، ولا سمعة بۆ دەرنەچووم خەڵک بڵێن ئینسانی چاکە و سمعەیەک پیاکەم. خرجت اتقاء سخطك وابتغاء مرضاتك، خوای بۆیە دەرچووم بۆ ئەوەی لە تووڕەیی تۆ پارێزراو بم و مەرضات و ڕەزامەندی تۆم دەستگیر بێ. أسألك أن تنقذني من النار، خوایە داوات لێ ئەکەم کە ڕزگارم بکەی لە ئاگر، و أن تغفر لي ذنوبي، لە گوناهەکانم ببوری. إنه لا يغفر الذنوب إلا أنت، کەس ناتوانێت لە گوناهەکان ببورێ یا کەس لە گوناهەکان نابورێ ئیلا تۆ نەبی. خوایە سبحان الله، خۆشترین کاتێک بۆ ئینسان ئەو کاتێک کە ئەوە هەنگاوە نەبەرەوە مزگەوت ئەڕوا و تاریکە، کە ئەمەلێکی زۆری هەیە خوای گەورە ئەو مەمشایی لێ قبوڵ کە، ئەو هەنگاوانەی لێ قبوڵ کە، هەنگاوەکانی تاریکی ڕووناکی ناو گۆڕن. ئینجا کەوابوو سوننەتەکەی لە ماڵەوە جێبەجێ ئەکا کە ئەڕوا لە ڕێ ئەم دوعایە ئەکا. فإذا دخل المسجد فليقل ما روى مسلم في صحيحه أن النبي صلى الله عليه وسلم قال، کاتێکەوە چووە ناو مزگەوت بە ئەمە بڵێ کە لە صحیح مسلمە هاتووە پێغەمبەر گیان صلى الله عليه وسلم فەرموویەتی إذا دخل أحدكم المسجد فليسلم على النبي صلى الله عليه وسلم، هەر کەسێک کە چووە ناو مزگەوتەوە بە سڵاو کە لە پێغەمبەری خوا صلى الله عليه وسلم. ثم ليقل اللهم افتح لي أبواب رحمتك، پاشان بڵێ خوای گیان دەرگاکانی ڕەحمەتی خۆتم بۆ بکەرەوە. اللهم افتح لي أبواب رحمتك، نا باب رحمتك، نا أبواب رحمتك، خوای هەموو دەرگاکانی ڕەحمەتم بۆ بکەرەوە. جا سنتك أوها بسم الله باشا اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم باشا. إنجا اللهم افتح لي أبواب رحمتك، لێرە کەلیمەی سەلامی زیاتر بەکارهێنا. سبحان الله، نهێنێکە لە چییە؟ تەسەوەر کەن جارە من خۆم زۆر چێژم لە مەسەلەی سەلام لە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم کە ئەمود وسلم یا وسلم لە سەڵەواتێکە چێژم لێ وەرنە. ئەگەر تا چوومە عومرە، لە عومرە هەستم کرد وشەی وسلم زۆر جیاوازە لە سەڵات. وسلم کە ئەنەما تۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەبینی و سڵاوی لێ ئەکەی. لێرەش ئەفەرمێ چی؟ ئەفەرمێ سڵاو کە لە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم و ئینجا بڵێ کە ئەنەما تۆ ئەچیتە ناو مزگەوتەوە پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەبینی. یەک ملاحظە هەیە. زۆر دەمێکە ئەمەوێت ئەوە قسەی لەسەر کەم بەڵام بۆم مەیسەر نابێ مەسلەی با بڵێن تەقدیسکردنی ناو حەڕەمی مزگەوت. تەمەن لە وڵاتی خۆمان ئەگەر دیقەتتان دابێ زۆر بە سەهلی سەیری ئەوە ئەکرێت سەیری ناو حەڕەمی مزگەوت ئەکرێت هیچ گرنگی پێ نادرێ. حەڕەمی مزگەوت خصوصیەتی خۆی هەیە تایبەتمەندی خۆی هەیە. تەسەور کە ئەگەر لە شوێنی خۆیا بێ ئینسان نابێ قاچیش لە ناو حەڕەمی مزگەوتا ڕابکێشێ چونکە حەڕەمی مزگەوت زۆر خصوصیەتی هەیە بەردەوام پڕە لە مەلائیک باشە ئەو شوێنەی باشترین بقعە لەسەر زەویای کوێیە؟ المساجد علماء فەرموون ناو حەڕەمەکەیە باشترین شوێنە لەسەر زەویە بۆیە لە ناو مزگەوتە ناو حەڕەمی مزگەوتە ئەبێ زۆر ملاحەزە بکرێ بۆ زەڕورات نەبێ دەنگێکیش تیا بەرز نەکرێتەوە و سەیری وڵاتی خۆمان بکەن ناو حەڕەمی مزگەوت هیچ حورمەتێکی نییە زۆر تەبیعی سەیرەکرێ لە شوێنێکی وەکو مالیزیا شوێنێکی وەکو تورکیا ناو حەڕەمی مزگەوتەکان زۆر ڕێزیان لێ ئەگیرێ یعنی ئەفەرمێ ئەو عارف عەلی باسی ئەکرد ئەیو کەسێک نابینی هەر بە حاڵ دەنگێ بەرز کاتێ لا هیچ چرکەیەک نابیست مەسەڵ شێرزادوان چووبوون بۆ تورکیا بۆ مزگەوتی محەممەد فاتح لەوێ ئەنا محەممەد فاتح ئەو پێش ئەوە کە ڕۆشتین ئەی پێیان وتین وتیان کاکە ئەگەر سەعاتێ زووتر نەچن پێش نوێژی شوێنتان بەر ناکەوێت وتمان خۆ مەکە و مەدینە نییە برا. ئەی سبحان اللە ئەی خەومان لێ نەئەکەوت و یەک سەعات پێش ئەوە چووین لای دەرگای حەڕەم لە ئەخیرەوە جێمان بە حەڵ بەروو ئینجا ئەم خەڵکە هەر هەمووی ئاوا لەسەر ئەژنۆ دانیشتووە ئەوی نە کەسێ قاچێ ڕائەکێشێ نە کەسێ پشتێک ئەوە ئەکا بەم شێوازەی خۆمان سبحان اللە سەیرەکەی یەکی قاچی ڕائەکێشێ باشە یەکی خۆی ئەکێشێتەوە حتا سبحان اللە لە هەندێ فەرمایشتا هاتووە ئەفەرمێ هەتاوەکو ئیمام هەڵنەسێ ئەگەر خەڵکەکە هەستان ئەو ئەجرە گەورەیان دەست ناکەوێت کەوا لە ئینصرافی ئیماما هەیە. هەندێک ئینصرافی ئیمام بە ڕووەرچەرخانی ئیمامیان کردووە، هەندێک ئەفەرموون نەوەڵا هەتا ئیمامەکە هەڵسێ تا ئەو ئەندازە. بۆیە جۆرێک ئێستا لە هەر وڵاتێکە بتەوێ مەسەلەن بزانی موسڵمانان ئاستەکەیان لە کوێیە چەندێک ئاوا تۆکمەن سەری بەس نوێژ کە ئیتر تێئەگەی چەند ڕەنگن چەند لەونن باشە ناو حەڕەمەکە سەیر کە تێئەگەی کە چەندێک مەسەلەن حورمەتی ناو حەڕەمەکە ئەگیرێ بۆیە حەڕەم تایبەتمەندی خۆی هەیە بۆیە ئەفەرمێ چی ئەفەرمێ یسلم علی النبی صلی الله علیه وسلم کأنما پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەوێ باشە ئەگەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەناو ئەم مزگەوتا بێ مەسە من ئەچمە ناو حەڕەمێکەوە ئەبینم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم تێ یان با بڵێم لە ما بین قبری و منبری روضة من ریاض الجنە لە ڕەوزەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کەس ئەچێت لەوێ قاچ ڕاکێشێ و خوا خوای ئەوەتە عیبادەتێ زیاتر کەی تاعەتێ زۆرتر کەی ئەمە ی کامتان ئەمە لێ ئەدا یعنی تۆ خوا خوای ئەوەتە یەک تۆز خاڵ عیبادەتی زیاتر جێبەجێ کردبێ و ڕێکپێک ئەنجامت دابێ. مەسئەلەی ناو حەڕەمی ڕەوضە چۆن ئیعتیباری هەیە هەموو حەڕەمەکانی تر ئەوە بەس سبحان الله لە وڵاتی ئێمە کەم تەرخەمی زۆر کراوە ئەمە وەختی خۆی ئەمانەوەمان کاکە جێگای وفودەکان و جێ ئینطلاقی جەیش و هەر هەمووی لە حەڕەمی مزگەوتەوە بۆ قسە تەواوە بەڵام لەگەڵ پاراستنی ئادابی حەڕەمە نەک لەگەڵ بێڕێزیکردن بەرامبەر بە حەڕەمی مزگەوتەکانە تۆ ئێستا تەسەور کە ئەو لە نەوەتەکانەوە کە ئەو حاڵەتە دروست بوو وردە وردە کەمتەرخەمی بەرامبەر بە مزگەوتەکان ئەگەرا گەیشتە ئەمڕۆ. ئەمڕۆ چۆن گەیشتۆتە ئەمڕۆ؟ ئەمڕۆ تەسەور کە هەموو گەنجێک یا سەری فەیسبووکێکە یا سەری فلیمەیەکە لە ناو مزگەوتە. باشە بۆ گەیشتە ئەو حاڵەتە؟ زان سەرەتاکە لەوە دەستی پێکرد وردە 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 باشە هەیبەتی ناو حەڕەممان شکان کە شکا ئاوای لێ خراپتریشی لێ. لەبەرئەوە ئەبێ زۆر مەسەلەی حەڕەم بە گەورەیی سەیر بکرێ، ئینسان بە ئەدەبێکەوە بە حورمەتێکەوە بچێتە ناو حەڕەم، بۆیە ئەفەرمێ یسلم علی النبی صلی اللە علیە وسلم، کە چوویتە ژوورەوە کەئەنەما پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم تەواجودی هەیە سڵاوی لێ ئەکەی. ئینجا دوای اللهم افتح لی ابواب رحمتی، خوایە دەرگاکانی ڕەحمەتم بەسەرا بکەرەوە کە قاچەخەیتە ناو مزگەوتەوە. بۆیە مەسەلەی ناو مزگەوت و پاراستنی و بێدەنگی تیایە و زۆر شتی تر. زەرورەتێکی سەرشانی ئێمەیە بڕواکەن یانی لە ژیانی عولەما ئەیخوێنیتەوە ئەڵێ قاچی ڕانەئیکێشا بە ئیتیجاهی ماڵی مامۆساکەی. مثلا ماڵی مامۆستای لێوە بوایە ئەم لێرەوە ئاوە قاچی ڕانەئیهێشا بۆ ئەدەبەن بەرامبەر بۆ عیلمەی کە وەری گرتوو. ئەی ئێستە ئێمە بەرامبەر بە قیبلە، بەرامبەر بە قورئان، بەرامبەر بە حەڕەمی مزگەوت زۆر تەبیعی هیچ گوێ بەو ئادابە نادەین بە مەرجێ ئەو ئادابانە بە نموونە پیاوێکی پیری بە هەیبەت بێتە ماڵەکەت قاچ ڕایکێشی بەرامبەری ئاو دانیشی قاچ ڕاکێشی قەت شتی وا ناکەی باشە حرمەتی ئەوە ئەگری بینەما لە حەڕەمەکە لە ناو مزگەوتەکە جا کورە کاکە جا چیە ئینسان قاچ ڕاکێشەوە پشتم ئێشەکە دە بڕواکە لە ماڵەوە دەجار پشتە ئێشکە جورئەتی ئەوە ناکەی قاچ ڕاکێشی لە بەرامبەر پیاوێکی پیرە. بۆیە ئیبن تەیمیە قیاسێک ئەکا لە مەجموع فەتاواکە ئەفەرمێ ئەگەر قەومێک لەبەر یەکتر هەڵسان سوننەت وایە لەبەر قورئان هەستن. ئەڵێ مادام حرمەتی یەکە گرن کە یەکێکیان نییە لەبەری هەڵەسێ سوننەت وایە لەبەر قورئانیش هەستێ. باشە مادام ئەم حرمەتە بە حرمەت حساب بکرێت لە بینیەکە قورئان ئەولاترە بەوەی حرمەتی لێ بگیرێ. ئەفەرمێ وإذا خرج ئەگەر لە مزگەوتی دەرچوو با بڵێ اللهم إنی أسألک من فضلک خوایە گیان من داوای گەورەیی و فەضل و باشە ئەوە لە تۆ ئەکەم جا فەضل بە معنای زائیدە دێت یعنی خوایە داوای زیاترت لێ ئەکەم لەو ڕەحمەتانەی کە باراند بەسەرما چونکە فەضل بە معنای زیادەیە بە معنای فەضیلەت و گەورەیی ژیە بە هەردوو معناکەی یعنی داوای گەورەیت لێ ئەکەم داوای زۆرترت لێ ئەکەم. ثم يطلب الصف الأول محاولە بکا بۆ هەوڵ بدا بۆ صەفی یەکەم منتظرا للجماعة داعيا چاوەڕوانی جەماعەت کا دوعا بکا ينحو ما تق... بنحو ما تقدم من الأذكار والأدعية بەو شێوازەی کە لە پێشتر باسمان کرد لەو ذکر و لەو دوعایانە خەریک بێت. فإذا صلى الفجر استحب ان يمكث من مکانه الی طلوع الشمس کە نوێژی بەیانی کرد سوننەت وایە هەتاوەکو خۆر هەڵدێ ئەو لە شوێنی خۆیا دابنیشێ، وقد روی انس رضی اللە عنه ئەنەس گیان ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ خادمی نەعلەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەگێڕێتەوە لە پێغەمبەر گیانەوە صلی اللە علیه وسلم انه قال من صلى الفجر في جماعة ثم قعد يذكر الله تعالى حتى تطلع الشمس ثم صلى رکعتین کانت له کاجر حجة وعمرة تامة تامة تامە ئەگەر کەسێ نوێژی بەیانی کرد لە جەماعەیا و دوایی دانیشت ذیکری خوای گەورەی کرد هەتاوەکو خۆر هەڵهات ئینجا دوو ڕکات نوێژی سوننەتی ضحای کرد ئەوە ئەجری حەجێک و عومرەیەکی تەواو تەواو تەواوی هەیە سێ جار فەرمووی تامە تامە تامە. ولتکن وظائف وقته اربعە، وەظائف لەم کاتە چوار شت بێ، یعنی لە دوای نوێژەکەوە هەتاوەکو خۆر هەڵدێ ئەم چوار شتە دوعا، ذکر، قراءەت، فکر. دوعا، ذکر، باشە دوعا ئەکا ئەتیادی ذکر ئەکا، قراءەت قورئان بخوێنێ، فکر بیرکردنەوە. ئەم چوارە چوار شتی ئەساسیە. عولەما ئیختیلافیان تیایە هەند کامیان باشترە هەیە ئەڵێ دوعا باشترە هەیە ئەڵێ ذیکر باشترە هەیە ئەڵێ نەخێر قورئان باشترە هەندێک فەرموون وەڵا ئەو کاتە کاتی تەفەکورە چونکە ئینسان مێشکی سافە ئەوانە فکری خوا کا باشترە حتا ئیبن تەیمیە طبعا یەکێک لەو نانەی کە لە حیاتی ئەوە ئەیخوێنیتەوە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرموێ دوای نوێژی بەیانی هەتاوەکو خۆر هەڵئەهات بە سوڕەتی فاتیحە ئەخوێن عەرزیان کرد قوربان بۆ سورەتی فاتیحە ئەخوێنی ئایا لە سوننە وارد بوو ئەمە تەوان وارد نەبوو پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەو سورەتی خوێندبێ ئەی بۆ ئەیخوێنی فەرمووی عولەما ئیختلافیان هەیە لە بەین ئەوەی چی باشە سورەتی فاتیحە هەموو باشەکانی کۆ کردوێت دوعای تیایە ذکری تیایە قراءەتی تیایە بە تەدەبوڕ بخوێنە فکری تیایە هەمووی تیایە بۆیە بەردەوام سورەتی فاتیحەی ئەخوێن ئەوە ئیجتیهادێکە ئیجتیهادێکی شەخسیە زۆر کات باسی ئەوە کەن عیباداتی شەخسی ناچێتە ناو بابی بیدعەتەوە هەندێک کەس لەوە حاڵی نەبووە عیبادەتی شەخسی موتڵەق قەت ناچێتە بابی بیدعەتەوە یەکێک بۆ خۆی ڕۆژانە 10,000 سەڵەوات هەیە لەسەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کەس پێ ناتوانێت پێ بڵێ بیدعەت کردووە بەینەما پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نەیکردووە بۆیە مەرج نییە ئەو قسەیە زۆر غەڵەتە وەڵا مادام پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نەیکردبێ ئیتر بیدعەتە غەڵەتە نە ئەوەتا دەیان شتی ئاوامان هەیە ئەوە ئیبن تەیمیە مەسەلەن چەند بە کەسێکی سنی و ئەوانە مەشهورە بینەما یەت سوڕەتی فاتیحە ئەخوێنێ حتا وەکو ئەو کاتە بەمەی بەرجە هیچ حەدیسێکیشی لەسەر نییە ئیجتیهادێکە لە عیباداتی شخصیە لە عیباداتی مطلقە کەس بۆی نیە لە عیباداتی مطلقە سنوور دابنێ هەر کەسە مەیلی خۆیەتی تۆ حتا بەیانی مەسەلەن ئەچی دوعا ئەکەی کەس دەتوانێت پێ بڵێ بدعەت کرد هەموو عیبادەتێکی مطلقە جا تۆ حەقت چییە ئاخر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نەیکردووە. کاکە ئەمە عیبادەتی موتڵەقە، کە وتم موتڵەق یانی هیچ سنوورێکی نییە، بە مەیلی خۆتە، چەنێ زیکر ئەخوێنی، چەنێ دوعا ئەکەی، چەنێ قورئان ئەخوێنی. باشە کەسێک ئەگەر هەموو ڕۆژێ باشە 20 جزء قورئان بخوێنێ، 15 بخوێنێ، 10 بخوێنێ، چوار بخوێنێ، سێ بخوێنێ، باشە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئاوای کردووە؟ نەخێر، لە کاتێکی مخصصە. جا هەندێک جار ئەڵێن کات تەخسیس کە ئەبێتە بدعە، و قسەش هەر زۆر غەڵەت. بۆ کاتەکە تەخسیس کرد و هەموو ڕۆژێ دوای نوێژی نیوەڕۆ دەست کە بە قورئان خوێند، خۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نەیخوێندووە لەو کاتە، بەڵام ئەمە عیبادەتێکی موتڵەقە دروستە. بۆیە ئەم چوار شتە، ئەم کاتە، وەزیفەی ئەم کاتە بریتیە لەم چوار شتە، ئیتر تۆ چۆنی پڕ ئەکەیتەوە پڕی کەیتەوە. ولیأتی بما امکنه، چەنێ پێی کرا. ولیتفکر فی قطع القواطع وشغل الشواغل عن الخیر لیؤدی وظائف یومه. ولیتفکر فی نعم اللە تعالی لیتوفر شکره لیتوفر شکره. باشە ئەفەرموێ چەنێکی پێکرا با جێبەجێی کە، ئینجا بیر کاتەوە لەو شتانەی کەوا قطع القواطع، ئەو شتانەی کەوا قطع ئەکەن. طبعا ابن جوزی زۆر جوان باسی ئەم قطع قواطع کە ئەفەرمێ جاری وا هەیە ئینسان خەریکی عەبدایەتیەک ئەبێ ئەڵێ ئەگەر قەتعی قەواتع نەبێ باشە کە یەت دەت ئەپچڕێنێ شتێک یەت لێتە پچڕێنێ فکری حتا ئەڵێ خەیاڵ یەکێکە لە نەعمەتەکانی خوا کە لێت ئەپچڕێنێ ئەڵێ ئەگەر وا نەبێ جاری وا ئینسان چێژی وەرگرت ئەمرێ واز نایەنێ ئەمرێ واز نایەنێ چونکە کە ڕۆح ئاسوودە بوو ئینسان ئەگەی لە خۆی نامێنێ بە نمونە مەسەلەن کەسێک نوێژێک دائەبەسێ ئەگەر خەیاڵی نەبێ هەر تۆزێک ئەڕۆ ئەوش سبحان اللە نیعمەتێکی گەورەی خوای گەورەیە ئەگەر چێژێکی کولی وەرگری و بڕواتە ناوەوە باشە ناتوانێ واز لەم نوێژە بێنێ لە سوژدەیەکە کە چێژی وەرگر هەستی کرد ئەو خوا عەزیمە سەیری ئەم عەبدەی ئەکا ئەم عەبدەش قسە لەگەڵ خوای ئەکا ناتوانێ واز لە قسەکردن لە خوا بێنێ بەڵام سبحان اللە شغل الشواغل قطع القواطع وای لێ ئەکا یەتەوە باشە کاتێ ئەو هینەی ئەپچڕێنێ بەبێ ئیرادەی خۆی. تا جا مامۆستا سەعید نوڕسی ئەفەرمێ، فەرمووی ئینسان خاوەنی خەیاڵی خۆشی نییە، خەیاڵی خۆی. ئینسان بە هیچە نەنازێ بڵێ وەڵا من ساحێبیم. خوا مەیلی داویتە تێ لە خەیاڵە. سە بە مەیل تۆ حەزەکەی تۆ بچێ بۆ کەرکووک، یەکێ تر با بچێ بۆ سلێمانی، یەکێ تر بچێ بۆ هەولێر. وا نییە، هەر یەکەمە بۆ شوێنێ. ئەتوانی. کەچی لە پڕ ئەزانی چووی بۆ هەولێر، سەیرەکەی سەر لە بەغاوە دەرەکەی. بەبێ ئیرادەی خۆت. ئەڵێ سبحان اللە ئەویشە هەنێ جار لێ ئەسەنێتەوە وەی بزانێت تۆ ساحێبی ئەوەش نیت. باشە قسە قسە ئێمە ساحێبی نین جاری وایە تۆ قسەیەک بکەی قسەی تر یە بە زمانتا سبحان اللە ئەویشی لێ ئەسەنێتەوە کورە ساحێبی ئەوەش نی تۆ حیچ نیت. باشە بۆیە سبحان اللە قەتعی قەواتع کە یێنە ناوەوە ئەها یەکسەر چیت ئەکا حاڵەتێکت بۆ دروست ئەکا. باشە لەو با بڵێن قوڵایی تاعەت و دینداری و ئەوانە ئەتپچڕێنێ. جا ئەڵێ ئاگای لێبێ ئاگای لێبێ جوان بیر کاتەوە بزانێ بە نیسبەت ئەمەوە قەتعی قەواتع چییە بۆی چارەسەری کە چی ئەو شتانەی کە مەشغوڵی ئەکەن لە خەیر ئەبێ چارەسەری کە لیئەدی وەظائف یومه وەی بتوانێ وەزیفەی ڕۆژەکەی خۆی جێبەجێ کە ئەگەنا ناتوانێت جێبەجێ کە. بە نموونە. باشە هۆکاری چیە ناتوانم دوای نوێژی بەیانی هەتا خۆر ئاوا ئەبێ مەسەلەن هەتا خۆر هەڵدێ من دابنیشم لە جێگەی خۆمە هۆکارەکەی چیە هۆکارەکەی قەتعەکەم باشە بۆ نمونە هۆکارەکەی ئەوەیە سێرەکەم شەو من سەعات یەکە خەوم ئەم کاتە ناتوانم زیندوو بم ناتوانم بە عیبادەت پڕی کەمەوە ئەچم کاتەکەی ئەولا کەمەکەمەوە ئەو قەتعی قەواتعە ئەو شتانەی کە قاتعن بۆ تۆ تۆ قەتعیان ئەکەی وازحە ئەو شتانەی کە ڕێ لە تۆ ئەگرن تۆ ئەوان ڕێیان لێ ئەگری وازحە ئەو شتانەی کە تۆ مەشغوڵەکەن ئەوان مەشغوڵەکەی مەسەلەن درەنگ خەوتن یەکێکە لە قەواتع من یەم قەتعی ئەکەم وازحە ئێستا قەتعی قەواتع چۆنە یعنی هەموو ئەو شتانەی کە تۆ دوور ئەخەنەوە تۆ یەی ئەیان بڕی بڕینی ئەو شتانەی کە ئەتبڕن بڕینی ئەو شتانەی کە کاتت ئەبڕن. ئێ جا ئەفەرمێ دوایش با جوان بیرکاتەوە لە نیعمەتەکانی خوا هەتاوەکو بتوانێت بە باشی شوکری خوای گەورە بکات. ئەمە وردی یەکەمە. وردی یەکەم لە کەیەوە دەستی پێکرد؟ لە فەجری دووهەمەوە دەستی پێکرد هەتا ئەو کاتەی خۆر هەڵدێ. وردی دووهەم بەشی دووهەم چکە وتمان ڕۆژەکەی نە حەو بەش بەشی دووهەم. ما بین طلوع الشمس الى الضحى. ئەرە وەڵا خۆر هەڵهات، ئۆخ بە بچم بخەوم. ئاوایە ویردی دووهەم دەست پێ ئەکا لای غەزالی کە لە مابەین طلوع الشمس هەتاوەکو کاتی نوێژی ضحى. باشە، وذلك لمضي ثلاث ساعات من النهار. کە ئەڵێ إلى الضحى مەبەستی ئەوە نییە یعنی تا نوێژی ضحى دەست پێ بکە، چونکە کاتی نوێژی ضحى یعنی تا نوێژی ضحى تەواو ئەبێ، کە ئەویش کەیە حەوالەی سێ سەعات ئەکا. ئەگەر حسابمان کرد وتمان ڕۆژ 12 سەعاتە، ئەو کاتە سێ سەعاتەکە. وهذا وقت شريف، ئەوە کاتێکی زۆر گەورەیە، دوو وەظیفەی تیایە. ئەو کاتە دوو وەظیفەی تیایە، یعنی کە خۆر هەڵهات نوێژی زوحا دەستی پێکرد. باشە، کە بە ئەندازی ڕمێک بەرز بووە نوێژی زوحا دەست پێ ئەکا. کە نوێژی زوحا دەستی پێکرد، من تا کەی بڕ ئەکا ئەمە ئەم عیبادەتەم، تا کەی ئەتوانم ئەم عیبادەتە جێبەجێکەم و لەگەڵیا بڕۆم؟ ئەفەرمێ لەو کاتەوە دەست پێ ئەکا تا ئەو کاتەی کە خۆر هەڵهات، تا ئەو کاتەی نوێژی زوحا ئەکرێ، ئیتر دوای نوێژی زوحا ناکرێ. باشە، ئەم بەینە من بەچی پڕکەمەوە؟ دوو ئیشی گەورە و سەرەکیم تیا هەیە. یەکەم بریتە لە سەڵات الضحا، نوێژی زوحا جێبەجێ ئەکەم. دووهەمینیان الثانية ما يتعلق بالناس من عيادة مريض وتشييع جنازة أو حضور مجالس علم أو قضاء حاجة مسلم. دووهەمینیان ئەوەی کە پەیوەستە بە خەڵکەوە جێبەجێ ئەکەم، سەردانی نەخۆشە، تەشیعی جەنازەیە، لەگەڵی ئەڕۆم لەگەڵ جەنازەیەکە، مەجلیسێکی علم ئەچم تیا حازرە بم، قضاء حاجة مسلم، مسلمانێک کارێکی هەیە بۆی جێبەجێ ئەکەم. وإن لم يفعل شيئا من ذلك تشاغل بالقراءة والذكر. ئەگەر هیچێ لەمانەشی نەبوو ئەوە ذکر و قراءەتی هەیە، قورئان خوێندن و ذکرکردنی هەیە. ئەوەش وردی دووهەم. وردی سێهەم لە نوێژی ضحا، وقت الضحى إلى الزوال. باشە، لەو کاتەی کە نوێژی ضحا دەست پێ ئەکا هەتا ئەو کاتەی کە تەواو زەوال ئەبێ، نوێژی ضحا با بڵێن تەواو ئەبێ هەتاوەکو ئەو کاتەی کە ئەگاتە کەی؟ ئەگاتە زەوال. ئەو بەینە طبعا لە مەسەلەی نوێژی ضحا تا کەی ئەمێنێ دوو ڕەئی هەیە، دوو ڕەئی. ڕەئێک ئەڵێ هەتا دەقائقە پێش زەوال ئەمێنێ، چەند دەقیقەیەک پێش زەوال نوێژەکە ئەمێنێ. وازحە؟ بۆ نمونە بڵێن ئەگەر تا با بڵێن 12 و 5 دقە با بڵێن نوێژی نیوەڕۆ ببێ، زەوال ببێ، تا 12 5 بۆ 12 تا ئەو دەوروبەرە نوێژی زوحا ئەمێنێ. ئەمە ڕەئێک. ڕەئێکی تر ئەڵێ نە، ئەمینە ئەکەیتە سێ بەش. وازحە؟ کاتەکە ئەکەیتە سێ بەش، کە دووی ڕۆژ ئیتر زوحا نامێنێ. لەو کاتێک کە خۆر هەڵدێ هەتا نیوەڕۆ، خۆر هەڵدێ هەتا نیوەڕۆ، تەوزیعی یەکەم یەکەمە سێ بەش، کە دووی ڕۆژی تر نوێژی زوحا نامێنێ. وازحە؟ یعنی مثلا بۆ نمونە سەعات 8 ئەگەر خۆر ئەڵێن هەڵدێ، 7 خۆر هەڵدێ، باشە بە نمونە هەتا چەند؟ هەتا 12، ئەکاتە چەند سەعات؟ ها؟ 5 سەعات. باشە، ئەم 5 سەعاتە بکە بە سێ بەشەوە چەندێکە؟ باشە، دوانیان تقریبا بڵێ سێ سەعات و شتێ. باشە، سێ سەعات و شتێک نوێژی زوحا بڕەکە دوایەوە بڕاک. واضحە لەسەر ئەو ڕێی دووهەم؟ یعنی بیکە بە سێ بەشەوە کاتەکەی، دوو بەشی هەتا دوو بەشی نوێژی زوحا ئەمێنێ. ئەفەرمێ باش ئەم کاتە بە چیەوە سەرف بکەین؟ ئەڵێ والوظيفة في هذا الوقت الأقسام الأربعة، چوار قسمەکەی پێشترە، دعا و ذکر و قراءة وها لە پێشەوە باسمان کرد، دعا و ذکر و قراءة و فکر، ئەم چوارەکەی پێشەوە عینەن لێرە دووبارە ئەبێتەوە. کات کاتی ئەوەیە. وزيادة أمرين، دوو شت هەیە لەم بەینە. یەکەم الاشتغال بالكسب والمعاش، ئەگەر ئیشێکی هەبێ لە کەسابەت لە معاش جێبەجێکە، وحضور السوق، شتێکی لە بازار بڕوە. فإن كان تاجرا فليتجر بصدق وأمانة، بازرگانە بچێ بازرگانی خۆی بکە بە صدق و بەڕاستی و ئەمانەتەوە. صاحبی صنعەتێکە بچێ بیکە، بەڵام فبنصح وشفقة، هەم دڵسۆز بێت لە ئیشەکەی، هەر زۆر بە بەزەیش بێ. بۆ صاحبی سبحان الله صنعەت ئەگەر بە بەزەیی نەبێ زۆر خەتەر دەرەچێ. دیقەت بدەن، سەعاتێک دروستەکە یا گڵۆپێک دروستەکە، صاحبی صنعەتە ئەڵێ کاکە ئەم گڵۆپە 7 سەعات ئیشەکە، دو حەوتەکە سکوتە بێ. باشە، چونکە بە شەفەقە نەیکردووە. بە شەفەقە چۆنە؟ ئەڵێ بە شەفەقە ئەوەیە کە بۆ خۆتی بکەی. ها جاران هەورامی بێ کڵاش بۆ خۆی کە ئەوە نەبوو. باشە. بێت مەسەلەن ئەم شتە وکەئەنەما بۆ خۆی جێبەجێ ئەکا دارتاشێکە مەسەلەن یەت ئەم شتە جوان وا تەرتیب بکە کە بۆ خۆی ئەکا کە دڵنیا بە چەند ساڵ بەرگە ئەگرێ کە بۆ خۆی بکە بەو نیەت بەو شەفەقەوە. ئینجا ئینسان وا تەسەور نەکا ئێستا ئەمڕۆ لە بازاڕا دائیمە شتێک هەیە کە قسەی لەسەر ئەکرێ ئەویش ئەوەیە ئەڵێ بازاڕ ئەمرێ ئەگەر بەم شێوازە نەکەین. وازحە بازاڕ ئەمرێ ئەگەر ئێمە ئەم جوڵەیە نەکەین. چۆن بازاڕ ئەمرێ؟ ئەڵێ باشە گەر من گڵۆپێکم دروست کرد ئەمە شەریکەیەکی گەورە جا خۆ ئەگەر حەر نەسووتێ نەسووتێ ئیتر من ئەبێ گڵۆپی دووهەم دروست نەکەم. ئەزان حەتا ئێستا لە دەرمانە شێوازی سەرفکردنی دەرمان چۆنە؟ ئەنواع نەخۆشی بڵاو ئەکرێتەوە بۆی ئەنواع دەرمان سەرف کرا خە شەریکە ئەوەسێ ئەها شەفەقەی تیا نییە. یان مەسەلەن لە مەسائلی حەتا سەوزەوات و ئەم شتانە باشە طبعا ئەکرێ حیفاظی زۆر لەسەر بکرێ. باش ئێستا یەک زەڕە حیفاظی تیا ناکرێت چۆن باسی سەنعەتەکەین یەک زەڕە حیفاظاتی تیا ناکرێ. بۆ حیفاظاتی تیا ناکرێ؟ لە شوێنی گەرما فڕێ ئەیە لەوێ لەوێ کە تۆ ئەیبەیتە ماڵەوە لە دەرەوە جوانە دوو سەعات لە ماڵەوە تەواو بووە. باشە بۆ؟ چونکە لەوێ لە شوێنی چاکە دانەنراوە و زۆر دەیان شتی تر. بۆیە ئەهلی سنعەت بە تایبەتی ئەبێ ئەهلی شەفەقەت بن، ئەهلی بەزەیی بن، ئەو شتەی کە ئەیکا بەو پەڕی ئیتقانەوە جێبەجێی کە. کە جێبەجێی کردوە هەتا سەیارات ئێستا هەموو عومریان هەیە مۆبایلەکان هیچ مۆبایلێ نیە عومری نەبێ. دۆستێکم مۆبایلێکی پێ بوو وتی وەڵا مامۆستا ئەم مۆبایلەی من نە تەلەفۆنەکە نە تەلەفۆنی بۆ یە. وتم بۆ؟ وتی دیارە شەبەکەی تێک چوو. وتی هیچ عەیبیشی نیە. وتی وەڵا مودەی تەواو بوو. ئەوەنە قسە پێ کرد وتی تەواو بوو. باشە نە ئەڕوا دەیەت کۆتایی پێ هات چوو عومرەکەی تەواو بوو کۆتایی پێ هات. فبنصح وشفقة ولا ينس ذكر الله تعالى في جميع أشغاله وليقنع بالقليل با لە هەموو ئەمانە ذکری خوا لە یاد نەکا، کاسپی ئەکا، سنعەت ئەکا، هەرچی ئەکا خوای لە یاد بێ و ڕازیش بێ بە قەلیل، ڕازی بێ بە کەم. تەبعەن ئەم مەسەلەی ڕەزامەند بوونە بە کەم زۆر گرنگە. بڕوا کە ئەو کەسەی کە ڕازیە بە کەم زۆر هەم دڵی فەڕەحە هەم خۆش دەروی لێ ئەکاتەوە ئەیداتێ. بەس کە ئەگەر هاتوو ڕازی نەبوو بە کەم قەت ناتوانێ باشە لە بازاڕە دائیمە خۆی بە شکاو ئەزانێ. سەیری ئەو کەسانە کەن کە حاڵەتی نەفسی ئەوانەیان تووشە بێ ئەڵێ بەخوا من ڕزقم زۆر سوارە ئەوانە حتمما ئەوە سەیرەکەی قەناعەتی زۆر کەمە. ئەگەر نا قەناعەتی هەبێت خوا زۆر دەروی خێری گەورە گەورەی لێ ئەکاتەوە. بڕوا بکەن جاری وایە ئینسانێک خوا نیعمەتی زۆری داوەتێ جا ئێمە وا ئەزانین ئەڵێن ڕسق وا تەسەورەکەن ئەوەیە کە کۆی ئەکەیتەوە. تەڵا ڕسق ئەوەیە کە ئەی خۆیت، ئەوەی کە کۆی ئەکەیتەوە مەرج نییە هی تۆ بێ، احتیمال هی کەسێکی تر بێ. باشە ڕسق ئەوەیە کە ئەی خۆیت نەک ئەوەیە کە کۆی ئەکەیتەوە. ئێمە وا تەسەور ئەکەین ئەڵێن خوای گیان ڕسقمان زیاد کە، خوای گیان ڕسقمان زیاد کە، یعنی پارەمان زۆر کە لە ماڵەوە خەزنی کەین. وە تەسەورەکەن دەوڵەمەند هەر مدەتێ بڕەکە دوای بەس ڕقم زیادەکە هەچی تر تەواو. ئەی ئەڵێ وەڵا کاکە گیان 100 دەفتەرم هەیە، ئەرە وەڵا ئۆخەی بوو بە 101، ئێ چی لێکە هیچ 102 باشە 1000، ئیتر بەس ژمارە زیاد کە بێتە خزمەتکاری ژمارە. وی ئەفەرمێ وليقنع بالقليل با قەناعەتی هەبێ بە کەم. ئەوە ئیش یەکەمی کابوو سەیرێکی بازار ئەم لا ئەو لاکە. دووهەم والثاني القيلولة ئیشی دووهەمی باشە لەگەڵ چوار وەزیفەکەی ترا وتمان دوو ئیش زیاد ئەکا، ئەوە کەسب ئەکا و دووش قەیلولە ئەکا، تۆزێک خەوێک ئەکا پێش نیوەڕۆ. فإنها مما يعين على قيام الليل ئەو کەمە خەوە زۆر هاوکاری ئینسان ئەکا بۆ ئەوەی بۆ شەو نوێژ هەستێ. كما يعين السحور على صيام النهار باشە هەروەها چۆن هاوکاری ئەو کەسە ئەکا کە هەڵسێ بۆ پارشێو و ئەو کەسێک کە ئێوە بە ڕۆژوو بێ. فإن نام فليجتهد في الانتباه قبل الزوال کەسێک ئەگەر ویستی بخەوێ با زۆر ئاگەلێ پێش زەوال هەڵسێتەوە پێش نوێژی نیوەڕۆ. بقدر الاستعداد للصلاة قبل دخول الوقت بە ئەندازی ئەوەی خۆی ئامادەکە بۆ نوێژەکەی پێش ئەوەی کاتەکەی بێتە پێشەوە. جا قەیلولە قسەیەکی هەیە غەزالی لە هێنا ئەفەرمێ قەیلولە ڕۆژ ئەکا بە دوو، ڕۆژ ئەکا بە دوو. ئەڵێ تاقەی ئینسان کە ئەنەما دوو جار لە بەرەبەیانی زۆر دەست پێ ئەکا، لە دوانیوەڕۆ دەست پێ ئەکا. وازحە ڕۆژی بۆ ئەبێتە چەند؟ بۆ ئەبێتە دوو جار کە ئەگەر قەیلولەی جێبەجێ کرد. نیو سەعات، نیو سەعات 20 دەقە، هەر ئەوەندەیە قەیلولە. ئا پێش نیوەڕۆ تقریبا بڵێ 11:30، 11:30 مەسەن تا سە باسی ئەکاتەوە. جا مەسئلەی کەم خەوی بەزەم جارێ تر عەرزم کردن، بەس ڕاهاتنە بڕوا کە خۆت ڕابێنە 3 دقیقە ئەخەوی هەڵەسیتەوە ئیسراحەتێ کردووە. ئەوە هیچ باسمان کرد لە 8 بەولاوە ئیتر ئیسراحەت ناکەیتەوە، لاشەت سڕە، ناتوانی حتا ئەندازەیە کەمتر سبحان زیاتر نەشاتە زیاتر ئەوێ بەقوەتر ئەوێ. مەسەلەی قەیلولەش وەختی خۆی لە فەقێتیا پیانەوە تەیلولە، هەش ئەسوکە یانو کاکە لە قەیلولە دەرچووە، هەمووی کاکە سەعات 10:30 تەپ خۆیا بە عەرزا، یانو کورە وەڵامە تەیلولەیە، قەیلولە نییە، قەیلولە یەک تۆزە. ئاجا تۆزێک ئینسان ئەو خەوە ئەکا. جا فەرمی واعلم أن الليل والنهار 24 ساعة، 24 ساعة، فالاعتدال أن ينام من ذلك الثلث. باشە معتدل ئەوەیە کە یەک لەسەر سێ بخەوێ، یعنی چەندێک؟ یەک لەسەر سێ 8 ساعت. باشە وهو ثمانية ساعات. باشە 8 ساعات. فمن نام أقل من ذلك لم يأمن اضطراب بدنه. ئەو کەسەی کەوا کەمتر لەمە بخەوێ احتمالە تووشی ئضراب بێ لە چیە؟ لە جسمیە. ومن نام أكثر من ذلك كسله. هەچ کەس لەمە زیاتر بخوێت تەمەڵیەکە، كسله هەشتەکە تەجاوزی کرد، چەندێک زیاتر بوو ئەوەنە زیاتر تەمەڵە بێ. طبعا ئەم مەسەلەی اضطرب بدنه ئەگەر کەسێ معتاد نەبوو بێ، باشە بەوەی چکە بێ بە تەمرین وردە وردە کەمی کەیتەوە. بۆ کەسێک بڕێ لە پڕ بڵێ وەڵا کاکە من 8 ساعت ناخەوم 5 خەوم، یەکسەر تووشی حاڵەتی ئیضطرابی بەدەنی ئەبێ، ئەنواع نەخۆشی ڕووی تێ ئەکا. بەس ئەگەر بە تەدریج هات تەسەور کەن کەم کەم ئەبێتەوە ئەشتوانێ، هیچ کێشەشی نییە، واضحە. بەس بە مەرجی ئەو تەدریجەی تیا جێبەجێ کردبێ. بۆ نمونە هەر جارێ 10 دقە کەم ئەکەمەوە، 10 کەم ئەکەمەوە، 10 کەم ئەکەمەوە، هیچ تەئسیر لە بەدەنی ئینسان ناکا، دوایش طبیعی ئەبێتەوە. لەوە چێ کابرا 4 ساعتیش خۆی کفایەتی بکە، واضحە. بەڵام بە تەمرین. بەڵام ئەگەر لەوە کەمتر لە کوتوپڕێکە هات، مەسەلەن بەتاتی هات طەلەبە لە کاتی سەعیکردن و ئەوانە لە پڕ سەیرەکەی وەڵا لە شەو ڕۆژەکە بەخوا هەر تەنها 2 ساعت خەوتم، زۆر زۆر خراپ، چونکە بە تەمرین نەهاتوێتە ئەو 2 ساعت. لەوە چێ کەسێ 2 ساعت خۆی هیچ کێشەی نەبێ. باشە ئینجا مەسەلەی خەو لە بەدەنێکەوە، لە قووت و هێزی بەدەنەکەوە جیاوازە. حتا هێز و جسمت بە قووەتتر بێ خەوت کەمترە. یعنی ئەوە نظامە. بۆ؟ چونکە بۆ ئیسراحەتە خەو. کەسی وایە ئەوەندە بەهێزە تاقەکەی سەرف نەکردووە، پێویستی بە ئیسراحەت نییە. ئەگە بێت و بە زۆر بێ بخەوێ زۆر غەڵەت. ئەو کابرای کە ئەڵێن قووەتی 60 ئەسپی دراوەتێ، ئەزانم بینیتان کابرای میسری ئەمەی پارە ئاسنەکەی میسر ئاوا لێکە وەکو کاغەزی دڕێنێ. تەوە زۆر سەیرە سبحان الله، خوا قووەتێکی زۆر سەیر داوەتێ بەم پێڵ و چاوێ بەم بینە ئاواکە ئەو دینارە ئاسنانەی هین ئەزانم ڕیاڵە نازانم چییە هی ئەوان، شتێترە هیچ چییە هی میسر جنەی هەیە. ئاوا ئەکە ئاوا بەم بینە لاریەکە، زۆر سەیرە قووەتی. جا دوای یەکێک لە پرسیارەکان کە لێ ئەکەن ئەڵێن تۆ چەندێک ئەخەوی؟ ئەڵێ لە شەو ڕۆژێکە تەنها 20 دقیقە ئەتوانم بخەوم، ئیتر خەوم نایە. ئەڵێن ئەی چی ئەکەی؟ ئەڵێ وەڵا باخم هەیە، چم بۆ ناو باخەکە خۆم مەشغوڵەکەم، مەجبورم. ئەڵێ ئەی شەویش؟ ئەڵێ ئەرێ وەڵا شەویش هیچ چارە نییە، بچۆ ناو باخەکەوە. دوای پرسیار لە خێزانەکانی ئەکەن ئەڵێن زۆر نوێژەکە شەو مانوو نابێ، دوای ئەڕوا نازانین بۆ کوێ ئەڕوا هەموو نەبێ، دوای هەمێتەوە دەستکاتەوە بە نوێژکردن، قورئانە خوێنێ ئەوانە. ئەڵێ من چی بکەم؟ ئەڵێ هیچ خەوم نایە، هەر ئەوەندە. بۆ؟ چونکە ئەم تاقەیە سەر نابێ. بەڵام لەگەڵ ئەو هەموو قووەتە سبحان الله خوا سەبرێکی زۆر سەیری داوەتی. ئەڵێن قەت لە ژیانتە لە کەست داوە؟ ئەڵێ قەت قەت. ئەڵێن مناڵەکانێ ئەوانە هیچ جاینەکە. ئەڵێ یەکینی ئاوهای ئەکاتە 700 کیلۆ، یەکینی ئەوە 700 کیلۆ یاوە لە کەسێ. باشە یعنی کابرای کوشتووە لە بەرامبەرە. بەڵام سبحان الله ئەڵێ زۆر طبیعی زۆر هێمن، کەسێ ئەڵێ قەت تووڕ نابێ. خی گەورە لە پەنایە شتێکی پێداوە کە تەعیزی بۆ کردێتەوە. مەبەستەکەم لە چی؟ لە خەوەکە، چونکە تاقەکەی زۆرە سەرف نابێ. ئەڵێ هەر 20 دقەیەک هەر ئەوەنە خەوم لێکەیت و دوایی هەرچیەکەم خۆن خەوم لێ ناکەوێتەوە، هەڵ ئەسم ئەچم باخم هەیە مەشغوڵی باخەکەی خۆمەوە بێ. ئاجا بەپێی نەفەرەکان کەسەکان قووەتی کەسەکان فەرقەکە. باشە فإذا نام أكثر من ذلك في الليل فلا وجه لنومه في النهار. کابرا والله 8 ساعت لە شەوا خەوتم، بەخوا بە قەیلەیەکیشی بۆ بکەم، قەیلە نییە بۆ ئەوە. ئەبێ لە شەوە کەمتر خەوتو ئینجا لەوێ قەیلولە بکە بل من نقص منه استوفى ما نقص من في النهار. ئەم قسەی غەزالی زۆر گرنگە ئەفەرمێ ئەگەر لە شەوە چەنێ نەقسی کرد با قەیناکە لە ڕۆژە پڕی کات. واضحە؟ کام؟ بەلایە بەلا من نقص منه استوفى ما نقص في النهار. باشە چی ئەکا؟ ئەوەی کە لە شەوە لێی کەم بوو مەسەن قەرارە 8 سەعات بێ حەوت خەوت سەعاتێک بە لە ڕۆژا بخەوێ. وازحە؟ شەش خەوت قەینا با دوو بخەوێ، یعنی تەکمیلەی نەکەی لە ڕۆژا بکە قەیناک. ئەوە بەپێی چونکە غەزالی پیاوێکی زۆر ئەوە بوو لە مەسەلەی ناسینی مرۆڤ و تاقەتەکانی مرۆڤ و ئەوان. ئەمەش وتمان ئەکرێ بە تەمرین ئەمانە هەمویان کەم بکرێنەوە. ئەمە سێ ورد لە وردەکان سێ کات هەتا ئێستا کەی ڕۆشتوین؟ هەتا وەکو زەوال ڕۆشتوین. لە فەجری یەکەم هەتا زەوال سێ وردمان تەواو. چەندێک کاتمان ڕۆشت؟ چەند دقەی ڕۆشتوین؟ ئەوە وتمان 45 دقە ئەڕۆین، 5 دقەمان ماوە. با وردی چوارەمیش بخوێنین. وردی چوارەم ما بین الزوال إلى الفراغ من صلاة الظهر. باشە لەو کاتەی کە زەوال دەست پێ ئەکا هەتاوەکو ئەو کاتەی کە لە نوێژی نیوەڕۆ تەواو ئەبێ. واضحە؟ تا نوێژی نیوەڕۆ تەواو ئەبێ ئەم بەینە ئەفەرمێ وهو أقصر أوراد النهار وأفضلها. باشە کورتترینیانە و بەڕێزترینیشیانە. فينبغي له في هذا الوقت إذا أذن المؤذن أن يجيبه بمثل قوله. باشە واجبە لەسەری یان با بڵێن سنەتە بۆی کاتێکە لەم وەختەیە کە گوێی لە بانگوێژ بوو چی وت ئەم بەدوایە بڵێتەوە. ثم يقوم فيصلي أربع ركعات چوار ركعة نوێژ جێبەجێ ئەکا ويستحب أن يطيلهن. ئینجا درێژیان بکاتەوە سنەت وەهایە. فإن أبواب السماء تفتح حينئذ دەرگاکانی ئاسمان لەو کاتە ئەکرێنەوە. ثم يصلي الظهر وسنتها. ئینجا ئەچێت سنەتی نوێژی نیوەڕۆ ئەکا ئینجا سنەتەکان لە دوایەوە چوار ڕکعات جێبەجێ ئەکا. ثم يتطوع بعدها بأربع. چوار ڕکات سنەت لە دوای نوێژی نیوەڕۆ ئەکات. هەندێک هاتووە هەندێک فەرمایشت باسی ئەو چوار ڕکاتە ئەکا کە غەیری چوارە سنەتەکەی خۆیەتی، چواری تریش ئەفەرموێ لە بابی تەتەوعاتە جێبەجێ ئەکا، ئەڵێ کاتەکە هەر ئەوەنێ بەشی ئەوە نەئەکا، چوار لە ئەوەڵەوە بکرێ ئەوە بکرێ ئەوە بکرێ تەواو کاتەکە تەواو ئەبێ ئەوەندە حساب کراوە. باشە اینجا مەسەلەی جوابدانەوەی ئەذان یەکێکە لەو شتانەی کە زۆر گرنگە، طبعا شتێکی فەرامۆشکراوە. قسەیەکی ابن عثەیمین هەیە ئەفەرمێ ئەگەر هاتوو لە دەستت دەرچوو قەضای کەرەوە، بۆ نمونە لە پڕ گەیشتویتە کوێ، گەیشتویتە حەی عەلە الصەلا، مؤذن ئەڵێ حەی عەلە الصەلا، تۆ یەکسەر لەبەر خۆتەوە الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن حي على الصلاة بگەرەوە پێ. واضحە؟ پێشەوەی انقضای بانگەکە بێ لە کوێ بوو تۆ تاوی کە بگەرەوە ئەو شوێنە. ئەفەرمێ هەتا ئەگەر انقطاعت کرد لێ ڕۆشتی، ئەتە جاری وای ئینسان مثلا الله أكبر الله أكبر ئەمش الله الله أكبر الله أكبر دوای خەیاڵی ئەڕۆ ئاگای لێ نییە کاتێ زان لە حي على الصلاة زوو ئەو بینە خۆی تەکمیلەکە بگاتەوە حي على الصلاة. واضحە؟ تەکمیلەی ئەو بینانە ئەفەرمێ جێبەجێ بکات. لەو شوێنانەی کە بانگی زۆری تیا ئەدرێ سنەتە جوابی یەکێک لە بانگەکان درابێتەوە، ئەقرب بانگ لێوەی جوابی دابێتەوە. لێرەشە تەنبیهی کەسی مسلمان ئەگەیەنێ. طبعا تۆ گوێ لە مؤذنە ئەگری الله أكبر الله أكبر، تۆش زۆر بە نەرمی بەدوای الله أكبر الله أكبر، باشە أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله، تۆش بەدوای أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله. یعنی سبحان الله متابعەی کە ناکەی هەز نازانم جاران بەبیرتان بێ ئەها پیرەکان کە ئەگەیشتە أشهد أن محمد رسول الله یەک پارچە نرکەیە لە مزگەوتدا هاو هەر هەوەی اللهم صل على سيدنا محمد، ئێستا هەست بەوان ناکەی بۆ؟ چونکە هەوەی غافڵە. بەس ئەو کاتە ڕۆحی لەگەڵ بانکات تێکەڵ بوو کە لەگەڵ ئەو محەممەد هەمووی ئاگای لێ بوو صلی الله عليه وسلم، هەمووی گرمە لە مزگەوتەوە بەرزە بوو. نازانم لە هەشتاکانە ئەوەیە ئەو مەشهورە، مەشهورە لەوە لای بەرەوەڵا ئەوە مەقولەیەکە ئەڵێ هەر کەسێ ئاوای کرد قەت چاوی ضعیف نابێت. اینجا ڕەمزی خۆشەویستی بۆ پێغەمبەری خوا صلی الله عليه وسلم، يعني إنه نور عيني أو في لفكرة تصوف هاتووە. ئەوە اینجا لە قەت چاوە ضعیف نابێ، ئەو چاوە بە نوری پێغەمبەری خوا صلی الله عليه وسلم ئەوەکە. بەڵام. وەکو فەرمایشتێک ئەوەیەک لەسەری نەهاتووە، بەس ئەوە ڕا هینێکی ئەوە بوو هەر هەمووی ئەیکرد پیرەکان، یان چاو زەعیف نابێت بە نوری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم چاو زەعیف نابێت. ئینجا مەسەن بەس ئەگەر تۆ دیقەتێ بدایە، یعنی لە ئەشهەدو ئەن محمد رسول الله گرمەیە لە مزگەوتەوە ئەهات، بە من مناڵ بووم ئەو گرمەیە هەر لە زیهنما ماوە، هەستمە کرد یەک پارچە خەڵەکە هەستە کرد ئەشهەدو کە ئەیوت ئەشهەدو ئەن محمد رسول الله یەک پارچە هەر هەمووی دەستی بێ اللهم صل علی سیدنا، ئینجا ئەیانو ئەشهەدو ئەن محمد رسول الله، یعنی هەستە پێ ئەکرد کە شتێک ڕوویدا لە ناو مزگەوتە، کەلیمەیەک جیاواز بۆ چونکە دڵیان لەگەڵ بانگەکە جوان تێکەڵ ئەبوو. مەسەلەی بانگە زۆرەکانیش سنت وەهایە ئینسان یەکێک لە بانگەکان جواب بداتەوە لە هەموو بانگێکدا، حتا نوێژ کە قەزا ناکەیتەوە بانگ سبحان الله بۆی سنتە کە بانگی بۆ بدەی قامەتی بۆ بکەی نوێژەکە ئەتاری قەزا ئەکەیتەوە. بانگ ئەهمیەت و تایبەتمەندی خۆی هەیە. پێشتر لە باسی بانگە هەندێک لە معانی قوڵەکانی بانگمان باس کردووە. مهم ئەم وەختە وەختی چوارەم وەختێکی زۆر گرنگە ئینسان بتوانێت بە وریایی ئیشی لەسەرکە کە غەزالی لە ئەحیا فەرمێ کاتێکە کە خەڵک زۆر تێ غافڵە، زۆر کەس تێ غافڵە، بەڵام ئینسان ملاحەزەی ئەو بکە زۆر شت هەیە، یعنی بڕواکەن ئێستا ئەگەر کتوپڕ ئینسان پێشچاوێکەوە ئەزانێت بدعاتە کە وردی ئەکەیتەوە لە سوننەت. جاران من مامۆستاکانم ئەبینی ڕۆژی چوارشەممان هەر هەمویان ئەنوکا کە ڕۆژی چوارشەممان دوانیوەڕۆیان زۆر گەورەیە. ئێمە باشە ڕۆژی چوارشەممان دوانیوەڕۆیان گەورەیەکەی لە چییە؟ یعنی سبحان الله فەرمایشتێک هاتووە ئەڵێ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ڕۆژێکی چوارشەممە دوای عەسر هات دەستی کرد بە دوعاکردن. ڕاویەکە ئەفەرمێ ئەو وەختە وەختی ئیجابەی دوعایە، تایبەتمەندێکی خۆی هەیە ئەو چوار هەموو چوارشەمەیە. دە مەسەن ئێمە تەنبیهی ئەمەمان نەئەکرد کە چوارشەممان مەسەن ئەو تایبەتمەندی هەیە. حتا ئەلبانی ئەڵێ ئەگەر ڕاویەکە ئاوای نەوتایە ئەموت ئەمە خصوصیەتی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم، نابێ کەس بیکە. ئەڵێ بەڵام ڕاویەکە ئەڵێ ئەمە تایبەتمەندێکە بۆ دوعا، بۆ یعنی وەختێکە بۆ ئیجابەی دوعا. باشە با بەس بێ. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. بەخوا ئاوا بڕوا غەزالی نەفەسمان لێ بڕا هیچ کات دایەڵێتەوە. خوای گەورە لە گوناهی هەموومان ببورێ، خوا دەریاکانی خێر بەسەرمانە واڵا کە.